بە کورتی دوو فەرمو دەباز بکەم دانەیشان بۆ ئێمە و دانەیشان حەقی ئەوای ئەو فەرمودەی کە پەیوەندی بە ئێمەوەیە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم فەرمووی دوای ئەوەی کەوە هاوڵێکی خۆشەویستیان ناشت فەرمووی یا ئیخوانی لیمیسلی هذا ئەو لیمیسلی هذا الیومی فەئیدو یعنی برا موسڵمانەکان ئەم ڕۆژەتان لەبیر نەچێت بۆ یعنی ئەم ڕۆژە خۆتان ئامادەکەن بەو مانایی کە مردن بەرەوتان ئەگرێ بەڵام کەڵکتان هەبێ کە بمرن کەڵکتان هەبێ کە بخرێنە ژێر خاک با کەڵکتان هەبێ کە زیندوو بکرێنەوە مانەی ئەوە نییە دەستبەرداری دنیا بن بەڵام قەدری دنیا بگرن ئەوەندەی کە شایستەیەتی لە قیامەتیش بترسن ئەوەندەی کە شایستەیەتی ئەو فەرموودەش کە لە مافی ئەوایە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم بە هەمان شێوە دوای ئەوەی کە هاوڵێکی خۆشەویستیان ناشت فەرمووی ئیستەغفیڕوا لیأخیکم وەسەلوا ئەو وەسئەلوا لەه تەثبیتە فەئینەه الئانە یوسئەل یعنی داوای لێخۆشبوون لە خوای گەورە بکەن بۆ ئەم مردووەتان داوا بکەن کە رەب العالمین جێگیری کا و دامەزراوی کات چونکە ئێستا پرسیاری لێ ئەکرێ پرسیاری لێ ئەکرێ من ڕەبک چێت پەرست لە دنیا پرسیاری لێ ئەکرێ من نەبیک چێ بوو پێغەمبەری تۆ لە دنیا سەڵی الله عەلەیهی وەسەلەم پرسیاری لێ ئەکرێ ما دینوک دینەکەی تۆ چی بوو لە ناو هەموو ئەدیانەکان لە دنیا ئەگەر خواناس و موحید و ئەهلی ئیتیباع و ئەهلی دین و خواناس بوو بێت ئەڵێ ئەلله و ڕەبی پەروەردگارەکەی من خوا پەروەردگاری منە وا لە شوێنە ترا پێغەمبەری خوا عەلەیهی سەلام ئەفەرمێ وێنەکەی منی پیشان ئەدەن وەکو شێوازی من پێی ئەڵێن ما تەقولو فی هذا الرەجول تۆ چ ئەڵێ دەرباری ئا ئەو پیاوە ئەی ناسیت ئەویش ئەڵێن نەعم هو ڕەسوول الله بەڵێ ئەو پێغەمبەری خوا بوو سەڵی الله عەلەیهی وەسەلەم و سەبارەت بەوەی کە لەسەر کام دین بوویت مادام دیندار بوو لە دنیا خواناس و خواپەرست بوو ئەهلی تاعەت و دین بوو ئەڵێ الئیسلام و دینی ئاینی پیرۆزی ئیسلام دینەکەی من بوو بەڵام ئەگەر ئەم کەسە خوای نەناسی بێ شوێن پێغەمبەری خوا عەلەیهی سەلام نەکەوت بێ ئیسلامی بە سادە و بە